بەرکە زانێت ئەمڕۆ یادی سیوێک ساڵی مەرگەساتی وەرەیە لەبەر گەرمی و لەبەر مانگی ڕەمەزانی پیرۆز، ئەمڕۆ وەکو بەڕێوەبایەتی گشتی کاروباری شەیدان و ئەرفارکراوانی سلێمانی لەسەر ڕاستپاردەی بەڕێز جەنابی وەزیر بڕیارماندا تەنها تاجەگوڵینەی دابنێیت. ئیشەڵا بۆ ساڵانی تر و بۆ داهاتووتر کە ئەو مەراسیمە بە شێوازێکی تر و بۆچوونێکی جێبەجێیەکەین لێرە.